یەک ژی گرنگترین کەسایەتیە ناڤدارێن کرد دی دیرۆکا کوردی یان و ژەندا هەلبەستوان جگەر خوینە یەکو وەکە ڕۆناکبیرەکی گران بوها دی جڤاکا کوردی بگشتی دا هاتە ناسکرن شێخ موس محەممەد مەحموود عەلی یان سەیدایە جگەر خوین لە گوندی هەسارێ لە باکوری کوردستانێ دی ساڵە 1930یاندا ژی دایک بوویە جگەر خوین دی زاڵۆتیا خۆ دا ژیانەکە زەحمەت کشاند لێ تەڤی وێ ژی زانینێ پر حەز دکر و دی تەمەنەکی بچووک دا بەرێ خۆدا خوێندنێ و لەسەر دەستێن شێخ و مەلان فەقەتی کرد پشتی تێکچوینا شۆرەشا شێخ سەعید دی ساڵە 1925دا دەولەتا ترک گەلێک چاسۆری لە شۆرەشگەران کرد و بە هەزاران جوان کوشتن ژوێ گەلێک جوان بەربە سوورییەڤە ڕەڤیان و دی ساڵە 1927دا وان کۆمەلایە خۆی بوون سازکردن جگەر خوین تەڤلی وێ بوو وەکە ئەندامێکی چالاک دەهاتە ناسکردن دوێ دەمێدا سەیدا دەست بە نیڤساندنا هەلبەستێ کرد و دی کۆڤارە هاواردا هەلبەستێن وی دەهاتنە وەشاندن پشتی هەڤدیتنا وی بە میر جەلادەت بەدەرخان رە لە باژارێ ئامودێ پشتی سەرکەفتنا شۆرەشا عێراقێ ساڵە 1958 جگەر خوین چوو بەغدایێ و لە زانکۆیا وێ بە شێوێژەیە خوێند لێ ژی بەر زەختێن ژی هێلا نەژادپەرستێن عەرەڤە ئەو نەچار بوو گۆڤەگەرە سووریێ ساڵە 1963یان وەکو تێزانین خەباتا جگەر خوین نەتەنێ دوارێ وێژەیە دەبوو لێ بەلێ ئەو وەکی تێکۆشەرەکی سیاسی ناڤدار بوو دی ساڵە 1948 ئەو تەڤلی پارتیا کۆمەنیستی سووریێ بوو و دی ساڵە 1950دا ئەو بجڤاتا ئاشتیخوازێن سووریێرە کار کرد دی ساڵە 1957دا سەیدا و چەند هەڤالێن خۆ پارتیا ئازادی دامەزراندن پشتی گۆژ پارتیا کۆمەنیست دەرکەت لێ دی هەمان ساڵێدا ئەندامێن ئازادی بە پارتیا دەموکراتی کوردستانی رە بوونە یەک جگەر خوین گەلێک جاران بۆ خەباتن خۆیێن سیاسی هاتە گرتن و جارنان هاتە سورگنکردن دی ساڵە 1979دا جگەر خوین ژی سووریێ ڕەڤیا ژی بەر سەدەمنە ئەولەهیێ و چوو وەڵاتێ سوێدێ و لەوەر پێنج ساڵان ما تا چوو سەر دلۆڤانیا خۆ پشتی خەباتەکە درێژ و پێهەمپا لەسەر ڕێیا دۆزا کوردی سەیدا ژمارە 8 دیوانێن هەلبەستان لە پاشخۆ هەشتنە و گەلێک پرتوکێن دی مژارێن ڕێزمان و دیرۆکا کوردااندا کە ئەو بوونە ژێدەر و چاوکانی ژی خەباتەکە کوردی رە نەتەنێ لە ڕۆژاڤای کوردستانێ لێ بەلێ ساڵانسەری کوردستانێ ئیماد کوردۆ ئۆریەنت نیوز